خوشکوبرانی هێژا ئەم کاتەتان باش و ساڵیادی نەمری شەرکۆتان باش. لە دڵەوە سوپاسی کۆمەڵگەی پەروەردەی ماگرێ دەکەم بۆ لە ئەستۆگرتن و سپۆنسەرکردنی سازدانی ئەم یادە پشکۆیە بە تایبەتی بەڕێز دکتۆر تاها ڕەسوڵ و دەستەی ڕێکخەرانی ئەم ئێوارەیە بەڕێزان کاک بەختیار سەعید و کاک کامەران سوبحان کە لە جێبەجێکردنی ئەم یادەدا هاوبەشمان بوون و هاوکارمان بوون. سپاسی بەشداری تاک بەتاشی ئەوەی خۆشەویست و عەزیز پارێزگاری سلێمانی و نوێنەری سەرۆکایەتی هەرێمی کوردستان، سپاسی بێپایانم بۆ بەشداری هەموو نووسەران و هونەرمەندان و شاعران و موزیکژەنان و تێکڕای کەناڵە تەلەڤیزیۆنەکان و میدیاکاران لە چێوەماڵکردنی ئەم یادەدا. لە دڵەوە سپاسی هاوڕێی پێشکەشکار خاتوو شایان سابیرەکەم کە لە ڕازانەوە و چنین و بۆ ڕێژکردنی ئەم یادەدا هەرچی کێشاوە و ماندوو بووە. من هێشتا کاغەزم هەر خەو نیسبی ئەبینێت و شعرێکیش کە من بمێ داڕژێت و سێڵاوی دنیا گیر بێ و هەڵچێ هێشتا ژانێکی بچووکە و لە هەورێکی زۆر دووردایە و لە کەسبوونی وردەوردەی للفەی گڕی بەرباران و لە وچانێکی داچوونی شەپۆلی ڕۆخێکی زەریایەکی ماندوو ئەچێت. وەلێ وەکو بیرنەچوونەوەی گوڵ و هەتاو ئاواز و دەنگ تابلۆ و ڕەنگ کامێرا و وێنەی قەشەنگ چون گوڵە مێلاقە و ئەستێران هەر بە سەرنج هێواش هێواش شینمە کاورە و ساتەوە سامان ڕوانگەی چاومە و زەریاش لەشم هەر جارێ خۆنشین ئەبێ بە گۆمێکی ئەرخەوانی و لێی ورد ئەبمەوە. نازانم بۆچی خۆشەویستی کەڵەمەکەی شاعیرەکەی پاچی ئازادی نیشتیمانم بیرەکەوێتەوە. لە پاڵ هەورە غەریبەکاندا سیمایان ئەبینمەوە وەک ئەوەی بڵێن هەموو لێرەین لەناو بەم یادەوەرانی ئێستادا سەر لە نوێ هەڵدێنەوە لە یادگاریەکانی چەندین دەی پێش ئێستادا و لەسەر باڵەکانی خودی خۆشەویستی خۆی بە ئەسبای هەڵانەگرێ و لە دواییشدا لە نێوان مێرگە جوانەکانی یادەوەریدا دامان ئەپەزێنێ. ئێستا کەژاوەی ئێوارەیەکی سپی لە شێوەی خەونێکی چاوتەردایە و بۆ ڕێزێکی ئەبەدی وێنەی شاخێکەگرم بە ڕوانگەی چاوی شێرکۆ و پەیکەرێدا ئەتاشم چون پەیکەرەکانی باخی گشتی و ئەیدەمە دەست ئاخ و هاواری دەنگ و مەقامی سەفەرەکەی پارچی ئازادی و دواییش هەرەو شاخاتە مەزریانێک بۆ سرودە نیشتیمانیەکانی وڵاتی سوێ و گەڕانەوە بۆ لای خۆشەویستی سنە و قامیشن و دیاربەکر و کەرکووک و هەموو ئەو شەهیدانەی لە ڕەنگدانی شاخ و لە ئەشکەوتە مسلمەکانە خەویان بە ئایندەیەکی سپی و خۆرە تاوی ئازادیەوە بینی. ئەشێ هەرچی گوڵی ناو دیوانەکانتە کاڵ ببنەوە ڕەنگیان تێکچێ و زەرد هەڵگەڕێن و بەسەر خەما بچەمێنەوە. ئەشێ هەرچی شعری مەقاومەتە لە سوڕانەوەی باسمەیەکی بۆشدا بۆ دڵخۆشی هەندێک ڕەخنەگری چانەباز بکرێن بە هەوێری گڕی زۆردار. ئەشێ لە دەروازەی مەرگا ببین بە ڕەژووی ئازار بە قرچەی ئێش و لە پایانیشدا بە مشتێ خۆڵەمێشی ناو مەزار. ئەشێ بەڵام ئەوەی ناکرێ و ناشێ جۆرکردنەوەی ڕوانگەی بیر و ڕەگ و ڕیشەی ئەو شەعرانەیە کە لە هەڵەبوتی مەرگەوە لە ڕەنگداندا و لە زەمانی پوچ و خزی تەمەنێکی بەبگین دڵ و دژوارە و پڕ ئازاری ئەم گەلەوە نووسراون. من بڕوانبە و باڵەدانە نییەکە ئامانجیان بە تەنها هەر فرینە هەر لە پێناوی فریندا. ئەشێ ئەگەر ئاسۆی ئەو شەعرانە نەبوایە ئەدەبی ئێمە هەرگیز باڵی لێ نەئەڕوا هەر چۆن ئەشێ بڵێین لمی کەنار و دەسەڵاتداران لە یەکەچن هەر هەڵ ئەوشن و ناڵێن بەسەر ڕەنگە تریفەیمانی چاوی پارچی ئازادی لە لەپی دەستی گریانە وەک پارچەیەک لە جگەرم لە لمی ترین کەنارە ببێ
بە ترۆکی ئازار بۆ پەریخانەکانی وڵاتی خەم بتوێتەوە ئەشێ لەبیری شەوی دڵداری بچنەوە ڕەنگە جریوەی ئەستێرەکانی ئەو نیوزەریاکان لە شەپۆلی گەرداوە چرای بینایی بخینچێنێ ڕەنگە بەرەوبنی تاریکایی هەڵفلیسکە ڕەنگە ئیتر ڕێگاتوورەکانی چاومان ڕووی بەفری شاخان نەبوونەوە دەرگا لەسەر خەیاڵی درەختەکانی پارچی ئازادی نەکەنەوە ئەشێ بەڵام ئەوەی نە بە گەرداو نە بە لەمی وشکی کەنار و نە بە دورگەی سەحرای ڕەتەڵساو و نە بە قەڵەمە ئیرەیەکانی وڵاتی خەمستان و نە بە عەقڵی مەڵای کەفرە دەسیاو و هەرگیز ناکرێ و ناشێت گردی تیشکی خۆر و نەمیکردنی لوتکەی بینینی ئەو ڕوانگەیە کە نیم سەدە هەیە و هەر نەمێنێ لوتکەیە لە بەردەم ڕوانگە و کێڵی چاوی دووربینەکەی شەعری شێرکۆدا شان بەشان ئەبێ بە جەژوانێ بۆ شعرێ لە شەپۆلانێک جێڕانەوەی حەیرانێ لە ڕۆمان و هاژەهاژێ لە لاوچی چیرۆک و ئەبێ بەقاس بێ لەو دیتبوو ببینینەکانی سەرابە و ئەبێ بە ڕێگاتووکەکانی چاو کە بوو بە نەورەسێک بینایی چاوەکانی دایە دەزمان بە شێوەیەکی سەرخۆش و چاوەکانی بوون بە خەرمانەی تریفەی مانگی سەربەرزی ئەو دیمۆکراتەکان ئیتر نە لە دوێنێدا و نە لەمڕۆدا ئەفڕێ و نە ڕۆژنێری ئایندە ئەژمێرێ و نە شەقشەی لە ئێستادا وەلێ بوو بە مێژوو دوای چەندین ساڵ مێژوو ئەبێ بە شێرکۆ بێ بە هاواری یەکەم بانگەوازی خەڵمی یەکەم بەیاننامەی سوودەمی ڕوانگەی بینینی ئەدەبی لێخوازی ئێمە بەڵام شەعر و ڕۆمان و چیرۆکەکانی ئێستامان بەردەوەی ئاوا بن بە کراسی ئاودامانی بارانەوە دێن دەستی پرشند و دوو باڵی بەرزی پڕچریکە دێنن بۆ ئێمە و هەڵدێن لە باشوورەوە هەتا ئێستاش هەموو ڕۆژێ دەستم و شەو هەڵدەستەکانی شێرکۆ ژمێرێ و هەر کۆتایی نایە هەر قومێ ئاوازە و هەر قومێ سرودە و لارەلارە هەردێت و هەچێت خودایە هەر بمێنێ ئەو دەست و پاڵکانی شەعر ڕێژەکە و چیرۆکەکە بە چریکە ئیمان و ڕۆمان بەهێزی تووری قەڵای زمان وا ئێستاش چون هەڵاتنی چون هاتنی گەڵای هەموو واش بەنەبی ئێوارە هات وەک بێدەنگیەم بۆڵە و ڕێزگرتن لەم ساڵیادە پارچی ئازادی دەموچاوی دەرکەوێ و کزەبای هەفت وێڵ چاوی مقالی شاعیرێک مازەکە و پێمان ئەڵێ ئەی عاشقان لە وڵاتی خۆداندا چەندە غەریبن ڕاستە من ئێستاکە دەنگی شعرێکی بریندارم وەرێ ئاخر بێ دەنگیم ئەی نابینن باران ماوە باخەکانی خەیاڵ هەرماون هێشتا هەندێک قەڵەمی بەغیرەت و ئازاون هەندێک کاغەزی بێگەرد و شۆڕێبەرەکەمی نەفس بەرزی سەر ڕەفەکەی بێکەس و هەردی هەرماون هێشتا هەر هەواچی پاچی ئازادی بامزمیش بێ ئەگاتە جوێی دار و درەختەکان و ئەی نابینن هێشتا چریکە و بەستە ماوە دەم و ڕەنگ و زەمی ئازادی هەرماوە من پێوتن هەتا شێرکۆ و شەعر ببینێ ڕوانگەی بینینی نوێ بۆ ئازادی هەر ببینێ و هەر ببینێ